من ناوم خديجة محمود محمد وەک ژنێکی خاوەنکار کە لە کارگەی خەجەخان ئیش ئەەکەم پیرۆزبایی هەشتی ئادا لە ژنانی کوردستان و ژنانی هەموو جیهان ئەەکەم هیوادارم هەموو ژنان بتوانن لەسەر پێی خۆیان بۆستن و ئیش بکەن و بۆ ئەوی بگەن بە ماف و ئازادی خۆیان. سپاس. بەبوونەی هەشتی مارسە و پیرۆزبایی لە هەموو ژنانەکەین. ئامانجی ئێمە لەم بڵاوکردنەوەیە بۆ ژنان پیرۆزبایی هەشتی مارسە لەیانەکەین. بەبوونەی ئەوەی کە یەن سەردانی کارگەکانمان کردووە ئەمڕۆ گوڵمان پێشکەش کردوون. هەموو ژنێک ئەتوانێت لەسەر قاچی خۆی ڕاوەستێت ئیش و کاری خۆی بکات. ئێستا ئەبینین ژن شانبەشانی برا و کەس و کار و پیاوان هەمووی ئەتوانن ئیش بکەن، ژن سربەستن، ژن ئازادن، بەسە ئیتر بۆ کوشتنی ژن. لە هەر چوار پارچەی کوردستان ئەبینین گوێبیست ئەبین چەنەها ژن ئەکوژرێت، چەنەها ژن تیرۆر ئەکرێت. بەسە هەمووی ژنین، ژن واتە ژیان، ئەگەر ژن نەبێت ئێمە ژنابین. ژن ژیان ئازادی. پشتوانی ژنانی ڕۆژهەڵاتی کوردستان شەهید ژینا ئەمینی کە ئێمە ئفتخارەکەین کە وەکو ژن کە پشتوانەی ژنانی ڕۆژهەڵات بین، چ لە باش و چ لە ڕۆژهەڵاتی فەرقوانیە و جیاوازی نییە. دەریبە لەگەل